بەڕێزان بەردەوام ئەبین لەگەڵتان لەم بەشەی بەرنامەکەمانا قسە لەسەر گرژبوونی ماسولکە یاخود ئازاری ماسولکە ئەکەین بە گشتی بزانین بۆچی زۆر کات ماسولکەکان گرژەبن ئازار دروستەکەن ئەمە پەیوەندی بە چیەوەیە شێوازی دانیشتن و خەوتن و چوزانم شێوازی ئەو دولە ڕووی بەڕێزتان ئەو پێڵاوانەی کە بەکاری ئەهێنین ئەمانە تا چەند کاریگەریان هەیە لەسەر دروستبوونی گرژی و ئازار لە ماسولکەکانمانا بە گشتی هەروەها قسە لەسەر ئەوەش بکەین با بزانین لەگەڵ هەموو گرژی و ئازارێکی ماسولکە گرنگە کە ئێمە چارەسەری سروشتی بەکاربێنین یاخود چارەسەرە سروشتیەکان چارەسەرکاری سروشتی یاخود بە جۆرێک تر بڵێم عیلاج تەبیعی ئەمانە تا چەند کاریگەریان هەیە لەسەر کەمبوونەوەی ئەم حاڵەتە ئینجا بۆی ئێمە بە چڕ و پڕی لەسەر بابەتەکە زانیاری وەرگرین ئەمڕۆ زۆر بە خۆشحاڵیەوە زۆر بەڕێز سۆران مەعروف کە بەڕێزیان پسپۆڕن لە چارەسەری سروشتی وەڵامی سەرجەم پرسیارەکان لە بەڕێزیان وەرەگرین. سڵاو لێبێ کاک سۆران بەخێر بێی. زۆر زۆر بەخێر بێی. زۆر بەخێر عەزیز سەرچاوە. زۆر سوپاس. ئینجا بەر لەوەی کە قسە لەسەر گرژی ماسولکە و ئازاری ماسولکەکان بکەین با جارێ بزانین ماسولکە خۆی چییە؟ بەڵێ. سەبارەت بە ماسولکە پێکهاتەیەکی گرنگی جەستەیە کە پێکهاتووە لە شانەیەک، ئەم شانەیە دابەش بووە بەسەر سێ جۆرا. جۆرێکیان ئەوەیە کە هەموومان ئەیناسین پێویستە ئەو ماسولکانەیە کە پێویستە پێی ئەوترێت پەیکەرە ماسولکە یاخود ئەوەیە کە شکڵی جەستەی دروست کردووە ئەمە جۆرێکیانە جۆرە سەرەکیەکەیانە و زۆرترین کاریگەری لەسەرە جۆری دووهەمیان پێوتێ ماسولکەی دڵی پێوترێ کە بەرپرسە لە جوولەکانی دڵ جۆریشکەی ماسولکەمان هەیە کە پەیوەستە بە ڕیخۆڵەکان و هەروەها مولولەی خوێنەکان و لەگەڵ میزەڵدانە. ئەم سێ جۆرەی کە باسمان کرد جۆرێکیان ئەوەیە کە خۆمان ئەتوانین کۆنترۆڵی کەین وەکو کەیسا کە دەستمان ئەجوڵێنین یاخود هەر جوڵەیەکی کە ئەکەین بەڵام دوو جۆرەکەی کەیان لەژێر کۆنترۆڵی خۆمانا نییە و مێشک خۆی کۆنترۆڵێکا و چالاکی خۆی جێبەجێ ئەکات. باش ماسولکە بە چی گرژە بێ؟ بۆ ئەڵێن گرژی ماسولکە؟ هۆکارگەلێک. ناڵێن نەخۆشکەوتنی ماس نا خۆی نازانم نەخۆشکەوتنی ماسولکەش هەیە بێگومان بەڵام ئەوەی کە زۆر زۆر باوە ئەڵێ گرژی ماسولکە، گرژی ماسولکە چییە؟ بەڵێ ئەگەر لە ڕووە زانستیەکەوە باسی بکەین ئەم وشەیە لەوانەیە کەمێک قورس بێ بۆ بیستەر کە پێی بوترێ ژەهراوی بوونی ماسولکە. نا خۆی باشە؟ ژەهراوی بوونە؟ بەڵێ لە ڕووی ناوە زانستیەکە پێ وترێ ژەهراوی بوونی ماسولکە بەڵام ژەهراوی ماسولکە لە چیەوە دروست دەبێ با بڵێین ئەو ناوە باوەی کە لە ناو خەڵکا هەیە پێ وترێ کرژی ماسولکە کرژی ماسولکەکە لە ئەنجامی ئەوەیە کە ئەو ماسولکەیە توانای هەڵگرتن یاخود توانای جەستەییەکە ناتوانێت بەرەنگاری ئەو کارە بێتەوە کە تۆ پێی ئەنجامەیت. توانایەکی دیاریکراوی هەیە تۆ لە سەروو توانای خۆیەوە بەکارێ هێنیت ئەویش تووشی حاڵەتی کرژبوون ئەبێت یاخود با بڵێین توانای گۆڕانکاری لە خۆراکیەکەی ناو ماسولکە کە پێویستی بە بەرهەمێنانی ئەو وزەیە هەیە یاخود ئەو جوڵەی کە پێویستی پێیتی تۆ بەکاری بێنی ئەویش ئەکەوێتە سەر شێوازی کارکردنی ئەو کەسەی کە ئیشی لەسەر ئەکا مەسەلەن ئێمە کەسانێکمان هەیە کە لە ئۆفیسا کارەکات پێویستی بە زۆرێک لە وزە نییە لەبەرئەوە ماسولکە خۆی بۆ خۆی تەبیعەتێکی یاخود بڵێین کاردانەوەیەکی هەیە بەپێی پێویستی تۆ ئیشت بۆ ئەکا ئەگەر لە ئۆفیسێکە دابنیشیت ماسولکە ئەوەنەت وزە بۆ بەرهەمەیەنێ کە تۆ پێویستت پێیەتی لە هەمان کاتا کەسێکیش کە کارێکی قورس ئەکات با بڵێین کرێکاری ئەکات پێویستی توانای ماسولکەی پێویستی بە زیاتر هەیە ئەگەر بەراوردی ئەم دوو کەسە بکەین سەیرەکەی ئەو کەسەی کە یانی بە هۆکاری ئەوەی کە ئیشەکەی زۆر سەنگینە و دانیشتووە لە ئۆفیسێکایە و زۆر هێمنە و لەسەر خۆیە وازانێ جەستەی زۆر تەندروستە لە هەمان کاتە کە ئیشێک ئەکا بەرکەوتنێک هەبێ لەگەڵ ئیشێکی قورسا تووشی کرژ بوون ئەبێت بەراوردی کەین بە کەسێک کە کارێکی قورس ئەکات درەنگتر تووشی باش. حاڵەتی کرژبوون ئەبێ. باشە کاک سۆران لە ژنان و پیاوانە گرژبوونی ماسولکە وەکو یەک دروستە بێ یاخود لە یەکێکیانان زۆرترە وەک لەوەی تریان؟ بەپێی لێکۆڵینەوە نوێکان باسی ئەوە کرێت کە قسە لەسەر ئەوە کرێ هێشتا بە تەواوەتی ڕوون نییە بەڵام وەکو سەرەتاییەک وایە پێکهاتەی ماسولکەی یاخود پێکهاتەی شانەکانی جیاوازی هەیە لە نێوان ئافرەتان و پیاوانە بەڵام ئێمە گەر بێینەوە سەر ئەساسیاتەکە یاخود گرنگیەکەی خۆی ئەوەیە کە بنیەتی یاخود پێکهاتەی لەشی ئافرەت توانای کەمترە لە ڕووی هێز و بەرگریەوە لە چاو پیاوانە بۆیە ئەگەر بڵێن زیاتر لە ئافرەتانە تووشی حاڵەتی ئەی کرژ تەمەن بوون تا ئەبێ. چەند کاریگەری هەیە کاک سۆران لە تەمەنێکا ئەشێت بۆ نمونە ئەم گرژیە زۆرتر بێ لە چاو تەمەنێکی ترا؟ من ئەمەوێ ئەو شتە یانی بە زۆر بە ڕوونی باسی بکەم سەبارەت بە ماسولکە خۆشبەختانە بە پێی تازەترین لێکۆڵینەوەکان تەمەن هەر چەندێک بێت لە هەچ بوارێکا بێ ئەگەر با بڵێین لە تەمەنێکی یەک ساڵیەوە حسابی کەی تاوەکو با بڵێین سەد ساڵیش بێ بە گوێرەی تەمەن بە گوێرەی بەکارهێنان ماسولکە توانای خۆ ڕاهێنانەوەی هەیە. بە ئەم وشەیە یانی لەناو خەڵکا لابچێت یانی توانای تەوە خۆ نەما بڵێی ڕاهێنانەوەی هەیە. تەمەنم نزیک بوومەتەوە لە 60 ساڵ و ئیتر با هەندێک ڕاهێنانی وەرزشی نەکەم لەبەرئەوەی وانیە لەبەر ئەوە ئێسکم خراپە و. ئەوە یەکێکە لەو هەڵە باوانەی کە من ئەمەوێ لێرەوە ئاماژەی پێ بکەم باشە. یانی خەڵک با لەو هەڵە باوە لابچێت. ئێسک توانای خۆ. توانای خۆ ماسولکە. دووبارە دووبارە ڕاهێنانەوەی هەیە ئاها. و لەگەڵ گونجاندنا. ئێمە پێویستەکە یەکێک لەو شتانەی کە خەڵک هێشتا زانیاری لەسەر ئەوە هەیە ئێمە باسی پەیکەرە ماسولکە ئەکەین وا ئەزانین بەس ئیشی جوڵەیە نەخێر ئیشی جوڵە نییە من زۆر کاتێک کە چارەخوازەکان سەردانمان ئەکەن پێی ئەڵێم ئەڵێم تۆ بەس تەسەوری ئەوە مەکە یانی بەس بۆچوونت نەبێ لەسەر ئەوەی کە تۆ بەس ئیشت جوڵەکە هەیە بۆ ماسولکەیە نا ڕێکخەری جەستەییتە، توانای ڕاگرتنی جەستەیتە، توانای بەهێزکردن و جێگیرکردنی جومگەکانتە، توانای بەرهەمهێنانی ئەو شەکرەیە یاخود ڕێکخستنی شەکرەیە لەناو جەستەیە، توانای بەرهەمهێنانی وزەی گەرمییە لەناو جەستەیە کە ڕێکخەری ئەو پلە گەرمییە کە ئێمە هەموومان پێی ناسین ئەڵێین باشە ئایا 37 point ئەوەنەیەک ئەم گەرمییە لە کوێوە بەرهەمێنرێت؟ لە ئەنجامی کارکردنی ماسولکەکانەوە بەکارئێنرێت. بەپێی باشە. جۆری ئێسک گرژیەکان ئەگۆڕێ مەسەن وا باوەڵێ ئێسکێکەی ئێسکی پتەوە ئێسکێکەی ئێسکی فشەڵە وانیە؟ بەڵێ. ئەمانە چۆن جیا بکرێتەوە یان چۆن هەستەکەی پتەوەکە کەمتر توشی گرژیە بێ شتی وا هەیە یان هۆکاری تر هەیە بۆی کە توشی بکا ئێسکە فشەڵەکە بە هەمان شێوە ئەگەر ئێمە. چۆنیش جیای بکەینەوە کاڵی گرژی ئێسک جیای بکەینەوە لەگەڵ فشەڵ بوونی ئێسکا. گرژی ماسولکە. گرژی ماسولکەکان بەڵێ یان. ئێمە گەر باسی ئێسکەکە بکەین باسی ئەبێت چڕی ئێسکەکە و لەگەڵ فشەڵی فشەڵی ئێسکەکە بکەین لە ڕووی چڕیەوە بێ قسە لەسەر ئێسک بکرێ بەڵام لە ڕووی تواناییەوە باسی ماسولکە ئەکرێ خۆی بۆ خۆی کە ئێمە بابەتەکەمان لەسەر ماسولکەیە کاریگەریەکی ڕاستەوخۆی هەیە لەسەر ئێسک بۆ لەبەرەوەی کە کاتێک کە تۆ جوڵە وەرزشەکان ئەکەی لە هەمان کاتا ئەبێتە هۆکارێکی ڕاستەوخۆ لەسەر چڕبوونەوەی زیاتری ئێسکەکە، بەهێزبوونی ئێسکەکە. یانی ناتوانم بڵێم وەڵا ئەم کەسە فشەڵی ئێسکی هەیە کەواتە زووتر تووشی واتە گرفت یەکێک ئەبێ. کە ئەچێ بۆ یاری ئاسن پێڵەن با ماسولکە دروست بکەی واتە چڕیەکەی زیاد ئەکا؟ کاتێک کە ماسولکە بەهێز ئەبێ چڕی ئێسکەکەش زیاد ئەکا زیاد ئەکا لەگەڵێ. ئەها. بەڵێ بەڵێ. باشە کاک سۆران بۆچی زۆر کات بینیومە ئەو کەسانەی کە بۆ نمونە لە خەو هەڵەستن هەست دەکەن لە دوای لە خەو هەستانەکە بۆ نمونە تووشی ئەم گرژی ماسولکەیە بن بۆچی خەوتن کاریگەری هەیە لەسەر دروستبوونی گرژی ماسولکە پەیوەندی بە دۆشەکەوە هەیە بە سەرینەوە هەیە بە گەرمی و ساردی ئەو ژوورەوە هەیە کە تیایا خەون کامیان هۆکارە بۆم بابەتانە؟ هۆکارەکەی ئەگەرێتەوە هۆکارگەلێکی زۆری هەیە ئێمە گەر زۆر سادەی بکەینەوە بە تەنیا لە کاتی هەستانا تووشی حاڵەتی کرژبوونی ماسولکەیی نابین، تەنانەت زۆر کەس هەیە لە کاتی خەوا ئەڵێ من پوزی قاچم تووشی حاڵەتی کرژبوون بووە خەبەری کردوومەتەوە. لەگەڵیشا ئێمە گەر بێت و باسی بەیانیان بکەین، بەیانیان لەبەرئەوەی کە لەوانەیە تۆ ئەو شوێنەت وەکو پێویست تەندروست نەبێت لە ڕووی خەوتنەوە، لەوانەیە شوێنی خەوتنەکەت ڕەق بێت یاخود زۆر نەرم بێت یاخود تەندروست نەبی یان پشتیەکەت بە شێوازێک بەرز و نزم بێت، چونکە ئێمە گەر ئاماژەیەک بەوە بکەین ئەم لاتەنیشتەی کە ئەگەر لەسەر لا بخەین ئەم قیاسە گەر وەربگرین پێویستەکە و پشتی کە بۆ دانرێت من باسی ئەوە ناکەم جۆری پشتەکە لە ڕووی quality یەوە چی بێت با بڵێین ئەم قیاسە وەربگرە ئەگەر ئەم قیاسە وەربگرین پێویستەکە پڕی ئێرە بێ پشتەکەت واتە سەرت ئەگەر لەسەرم لای خەوت بێتی سەرت بەم شێوازە لار نەبێتەوە یاخود نزم بێ بەم شێوازە لار بێتەوە چونکە هۆکارە بۆ کشانی زیاد لە پێویستی ماسولکەکەت کە ئەمەشە بێتە هۆکاری هیلاکبوونی کە بەیانیان هەڵەسی هیلاکە بی یاخود ئەو جێگەی کە لەسەری ئەخەوی زۆر نەرم بێ چونکە ئێمە ئەیزانین بڕبڕەی پشت لەسەر شێوازی حەرفی ئێسە ئەم حەرفی ئێسە ئەگەر بێت و پشتێک یاخود ئەو جێگەی کە لەسەری خەویت پڕاوپڕی ئەو قەوسیە نەبێت ئەبێتە هۆکاری ڕێکبوونەوە یاخود زیاتر قەوسبوونی ئەو جێگەیە کە ماسولکەکان زیاد لە پێویستی خۆی ئەکشێ ئیسراحەت ناکا بەیانیان هەڵەسی هیلاکە بی. ئەی کەم خەوی پەیوەندی هەیە بە دروست بوونی گرژی ماسولکەوە؟ من حەزەکەم ئاماژە بەوە بکەم یانی دوای نزیکەی 22 ساڵ شارەزایی لەم بوارەیە هەموو کاتێک ئەوە بە هەموو کەسێک ئەڵێم تکایە ئەگەر وەرزشەوانیشی ئەگەر کەسێکی ئاسایی لە دوای دەی شەوە وەرزش مەکە چونکە لە دوای دەی شەوە جسم بەرەو جۆرێک لە جۆرەکان بەرەو دابەزاندن بەرەو ئیسراحەت بوون ئەچێت با ئێمە باسی هۆرمۆنەکان نەکەین هاوڵاتی تۆزێک ئاسایی نەبێ لەلای بەڵام جسم لە دوای سەعات دەی شەوە پێویستی بە ئیسراحەتێ بەرەو خەوتن بەرەو هێواش بوونەوە ئەڕوا لەبەرەوە بەڵێ. بەڵێ پێویست دەکات خەو لە کاتی خۆیا بکرێت با بڵێین نەگاتە یانی ئەگەر ئێمە باسی ئەوە بکەین باسی کاتێکی زۆر دیاری کراو بکەین پێویست دەکات لە دوای سەعات یانزەوە کاتی خەو بێ ئەو کاتە زووتریش هەڵەسی لەشیشت چالاکتر ئەبێ. باشە باسی وەرزشوانت کرد یانی بۆچی؟ هەستەکەی گرژبوونی ماسولکان لای کەسی وەرزشکار زیاترە کاڵین گرژبوون وابزانم تەشەنوجیشەکە وانیە؟ بە عەرەبیەکەی عەرەبیەکەی تەشەنوجە وانیە؟ بە کوردیەکەی یانی گرژبوونە. بۆچی یانی من بیستوومە ئەڵێ ئەگەر دوای وەرزش تەشەنوجت کرد بەو مانایە وەرزشەکەت بە باشی ئەنجام داوە هەمان بۆچوونیش ئەڵێ نەخێر پێچەوانەکەی ڕاستە ئەگەر تەشەنوجت نەکرد مانای وەرزشەکەو بە باشی ئەنجام داوە کامیان قسەی ڕاستە؟ جەنابت کامیان ڕاستە لەم بوارە؟ هەردووکیان ڕاستە. هەردووکیان ڕاستە. هەردووکیان ڕاستە. ئێمە گەر باسی کەسێکی ئاسایین دەست دەکەین بە وەرزش کردن. وەرزش کردن واتە زیاتر لۆد خستنە سەر ماسولکەکانە، بەکارهێنانێتی، بەهێزکردنێتی. لەبەرئەوە زۆر شتێکی ئاساییە لە سەرەتای کە تۆ دەستەکەی بە وەرزش کردن تووشی حاڵەتێکی کرژبوونی ماسولکەیی ئەبیت. تا وردە وردە بەڵام ڕایت. بەڵام لە دوو سێ ڕۆژی داهاتوو دوای کە وەرزشەکان دووبارە ئەکەیتەوە و لەگەڵیشیا شتێک هەیە با زۆر ڕوون بێت تکام وایە هەچ کاتێک کە وەرزش دەست پێ ئەکرێت زۆر بە هێواشی دەست پێ بکرێ ئێمە یەکسەر بیر لەوە نەکەینەوە و کێشێکی زۆر هەڵگرین وابزانین زووتر جەستەمان چالاکە بێ زووتر بەهێزترە بێ و یەکیش کەش لە وەرزشەوانەکان کە وا ئەزانن ئەگەر تۆ جەستەت زۆر زۆر گەورە بێ زۆر زۆر بەهێز بێ واتە تۆ ئەتوانی چالاکی زۆر بکەیت ئەمەش یەکێکیکە لەو هەڵانەی کە لە ئێستا زۆر کاری لەسەر ئەکرێ ڕاست بکرێتەوە ئەمە ئەمەی کە من باسیەکەم باسی داتا و ئەو ڕێچکە تەندروستیانەکەم کە لە 2025 و 2026 لەلایەن WHO قسەی لەسەر کراوە جەستەیەکی بەهێز واتە توانایەکی بەهێز نییە واتە کارکردنێکی زۆر نییە نا، ماسولکەیەکی تەندروست ئەبێتە هۆکاری ئەوەی کە کارێکی زۆر بکەیت و بشتوانی چالاکی ڕۆژانەی خۆت بە باشتر بکەیت. باشە کاتە کاک سۆران گرژبوونی ماسولکە پەیوەندی بە شێوازی ژیانی هەریەکەمانەوە هەیە کە چۆن ژیان بەڕێ بکەین بەو شێوازە ئەتوانین یان بە تەندروستی بیهێڵینەوە یان توشی چوزانم یەکێک لەوانە گرژبوونی ماسولکە بین یەکێک لەو بابەتانە بۆ نمونە ئەم کورسیانەی کە ئێمە لەسەری دانیشین، ئەم قەنەفانەی کە لەسەری دانیشین، بەرزی و نزمی ئەم قەنەفانە، ڕەقی و نەرمی ئەم ئیسفنجەی کە لەسەرێتی، ئەمانە تا چەند هۆکارن بۆ ئەوەی کە من تووشی گرژی ماسولکەکانی پشت و مل و ئەم بابەتانە ببم؟ بەڵێ. یان بۆ کەسێک کە لە ئۆفیسێکا دانیشێ بۆ ماوەی هەشت کاتژمێر بە دیار شاشەیەکی کۆمپیوتەرەوەیە، ئەمانە تا چەند کاریگەریان هەیە لەسەر ئەم بابەتە؟ من ئەگەر خوای گەورە یارمەتیدەرم بێت ساڵی داهاتوو بەتەمام وەکو کوردستان ئێمە هەموو کاتێک هەر با باسی WHO UN نەکەین ئەوانە جێگەی سەرچاوەی زانستی وردی ئێمەن کە پشتیان پێ بەستین و لەسەری خوێنین بەڵام بەنیازم ئیشاڵا ساڵی داهاتوو لێکۆڵینەوەی بکەم جارێ لە ناوەندە ئەکادیمیە زانکۆییەکانەوە کە چۆن خەڵک بپارێزی لەوەی کە شێوازی دانیشتنت ئەبێتە هۆکاری کاریگەری لەسەر ژیانت یەکێک لەوانەی کە جەنابت باسیەکەی بێگومان من ئەگەر ئێستا سەیری شێوازی دانیشتنی من کەی من ئاوا دانەنیشتوم ڕاستە. باشە یاخود ئاوا دانەنیشتوم بە شێوازێک کە خۆم خەم بە پشتا ئەمانە هۆکارگەلێکن بۆ ئەوەی کە با نەچینە سەر شێوازەکەی بەڵام شێوازە دروستە دانیشتنەکەی پێویست ئەکات شێوەی جەستەت لەسەر کەمەرت بە شێوازی نەوەتی بێت و لێرانە بێت واتە نە زۆر بەرز بێ ببێتە هۆکاری بەشێک ماسولکە درێژ ببێت و بەشیشکیان کورت ببێتەوە. دیزاینی کورسیش بەوە کراوە وانیە گەر بە تەختە بیکەی ڕێک بە نەوەت کراوە. ڕەحمەتت لێ بێ. مەبەستی ڕێک لەوەیە وانیە؟ بەڵێ بەڵێ لەبەرئەوە هۆکارێکە بۆ ئەوەی کە ببێتە هۆکاری ئەوەی کە جەستەیەکە تێک تێک بدات یاخود باسی کۆمپیوتەرەکەین من هەموو کاتێک ڕێنوێنی چارەخوازەکان ئەکەمەوە لە ڕێگەی بەڕێزیشانەوە هەموو کەسێک با ئەوە بزانێ کاتێک کە تۆ کارێکەکەی بەلانی کەمەوە هەموو نیو کاتژمێرێک پێنج دەقەیەک هەستە پیاسەیەک بکە شێوازەکەی خۆت بگۆڕە پیاسەیەکی یەک دوو دەقەیی بکە دانیشتویت هەستە هەستاویت دانیشە دانیشتویت بڕۆ یانی شێوازی خۆت بگۆڕە لە لەو شێوازی کە تیا ئەمێنیتەوە هەر دامەنیشە بە شێوازی ئایا کۆمپیوتەری بێ ئایا ئۆفیسی بێ ئایا گفتوگۆیەک بێت بەلانی کەمەوە یەک دوو دەقەیەک بکەی ئەگەر تێبینی من بکەی ئا لەگەڵ قسەکردنەکانیشا جوڵەیەک بە خۆمەیەم جوڵەیەک بە خۆمێم لەبەری کە جسمت بە شێوازێکی تەندروست بمێنێتەوە بەڵام جگە لە شێوازی ئەمەوێ ئاماژە بەوەش بکەم جگە لە شێوازی life style یاخود شێوازی ژیانی خۆت پێویستەکا ئاماژەیەکی زۆر زۆر گرنگ بەین بەوەی کە ئایا ماسولکە خۆی لە ڕووی خۆراکیەوە پێویستی بە چی هەیە چونکە بە تەنیا هەر ئەوە نیە کە چۆن ئاگات لێی هەبێت لە ڕووە خۆراکیەکەوە ئێمە گەر باسی خۆراکیەکە بکەین پێویستەکا لە تەمەنی سفری لە دایکبوونەوە واتە تازە لە دایکبوونێکەوە هەتاکو تەمەنی با بڵێین بە شێوازێکی گشتی هەتاکو نزیکی 70 ساڵ 80 ساڵ ئێمە وەربگرین خواردنەکانیش بە گوێرەی باڵا کێش ئەمانە ئەگۆڕێ بەڵام بە شێوازە سەرەکیەکە خواردنی ماسولکە بریتیە لە پڕۆتین. بریتییە لەوانەی پڕۆتینەکانی، خەڵک لەوانەیە باشە بڵێ من سەرچاوە پڕۆتینیەکانم چییە؟ یەکسەر بیر لە گۆشتە سوورەکە ئەکاتەوە. سەرچاوەیەکی سەرەکی پڕۆتین گۆشتی سوورە، بەڵام هەر ئەو پڕۆتین نییە. نۆکمان هەیە، نیسکمان هەیە، و هەروەها بقولیاتەکانمان هەیە، ئەوەی کە پاقلەمەنییەکانمان هەیە، لەگەڵیشی ئێمە گەر باسی ئەوە بکەین سەوزەواتەکانمان هەیە، ئەمانە کە سەرچاوەیەکی سەرەکین هەم لە ڕووی ڤیتامیناتەکانەوە، هەم لە ڕووی پڕۆتینەکانەوە، هەم لە ڕووی کاربۆهیدراتەکانەوە کە پێویست ئەکات بە شێوازێکی تەندروست ماست، شیر، هێلکە، ئەمانە بخۆین. ئەمانە شیر پێویست زۆر ئەکات قسەی لەسەر بخورێ. ئەکرێ کاک سۆران، هەر بەڕاستی لە تەمەنی سفر ساڵیەوە تا مردن مرۆڤ ئەبێ شیر بخوا هەر شیر زۆر ئەڵێن کالیسیۆمی تیایە بۆ پێ ئێسک باشە و بۆ پتەوبونی ئێسک باشە و یانی مرۆڤ ئەبێ بەردەوام شیر بخوا؟ ئەگەر پێت بڵێم پێویستەکا بە بەردەوامی خورێ بەڵێ. بەڵێ. جگە لە شەوان. جگە لە شەوان؟ جگە لە شەوان. باشترین کات بۆ هەڵمژینی کالیسیۆم بەیانیانە، نیوەڕۆانە. ئۆکەی شەوانیش ئەگەر ئێمە حساب بکەین قاوە خۆین نیسکافە خۆین کێکە خۆین ئەمانەش هەر بەشێ شیری تیا و کالیسیۆمی تیا بەڵام ئێمە گەر وەکو شیرەکە بە تەنیا خۆی باس بکەین باشتر وایە بکەوێتە با بڵێین بەیانیانەوە بخورێ. زۆر باشە کاک سۆران دوور لە ڕووی بەڕێزتان و بینەران بەکارهێنانی پێڵاوی گونجاو بۆ نموونە ئەمانە تا چەند ئەبێتە هۆکارێک بۆ پاراستنی ماسولکەکان بە تایبەت لە گرژی بۆ نموونە گەر کەسێک بە تایبەت خانمان پێڵاوی پاژنە بەرز کە بەکارەهێنن زۆر کات ئەبینێ ئەو ڕۆژە کە بۆ نمونە بە پێڵاوێکی بەرزەوە هاتوچۆی کردووە هاتووە ڕۆیشتووە دواتر کە ئەو پێڵاوە دائەنێ هەستەکات کە ماسولکەکانی قاچی و ئەمانەی بەرەو گرژبوون چوون ئەمانە کاریگەریان هەیە پەیوەندی بە پێڵاوەکەوە هەیە یان پەیوەندی بە بابەتی ترەوە هەیە ئەمە؟ شێوازی بەکارهێنانی دوور لە ڕووی بینەران پاژنە بەرز ئەگەر هاتوو ئەو پاژنە بەرزە با بڵێین جۆرێکیان هەیە نوکی تیژە ئەم نوکە تیژە لەبەرەی کە ئێمە جەستە لەسەر هێزی ڕاکێشانی زەوی ئەوەستین ئەگەر بنی پێڵاوەکە یاخود نوکی پێڵاوەکە باریک بێت ئەو کاتە گرفتی زیاتر دروست دەکات بۆ لەبەرەی کە جەستە پێویستەکە خۆی زیاتر بپارێزێ هەتاوەکو کەوتن دروست نەبێ ئەم هۆکاری زیاد لە پێویستی خۆڕاگریە ئەبێتە زیاتر هیلاک کردنی ماسولکەکان لەبەرئ ئەگەر بنی پێڵاوەکە با بڵێین بەرزیش بێت بەڵام بنکەکەی ئەستو با بڵێین فراوانتر بێ ئەو کاتە کەمتر ئەبێتە هۆکاری لاوازبوونی ماسولکەکە لەبەرئەوە ئێمە پێویستەکات یانی خانمان مافی خۆیانە جوانیە ژیانە هەموو شتێکە پێویستەکە هەوڵی بۆ بدرێت و هەموو کەسێکیش هەر بەدوای جوانی و ژیانێکی تەندروستە ئەگەڕێ بەڵام لە بەرامبەریشا یانی هەر بە تەنیا نوک پێڵاوی نوک بەرز نییە جۆری پێڵاوەکانی کەش کە ئێمە باسیەکەین خەڵک وازانێ ئەگەر بێت و پێڵاو flat بێ زۆر باشە نا ئێمە ئەکەوێتە سەر ئەو قەوسەی کە لە ناو قاچا هەیە. جا خۆی هەیە ئەو قەوسەیشی نیە هەر پێی flat ە پێڵاوێکی flat یش لە پێکاوە ئیتر ئەوەنەی تر وێرانە بێ گەر وا. خۆشبەختانە ئێستا کۆمپانیاکان کە تۆ ئەچیت تەبەن دوو لە ڕووی بینەران پێڵاو ئەکڕیت ئەتوانی پرسیاری ئەوەی لێ بکەی بڵێی من پێم تەختە قەوسی پێم هەیە ئەتوانی داوای جۆری ئەو پێڵاوە بکەی. وایە. ئێستا بۆ نەخۆشەکانیش هاتووە ئەڵێی شەکرەمە ئەڵێی زەختمە پێڵاوی ئەوانەش ئەبێ بزانی چی لە بەڵێ پێ وانیە بەڵێ بەڵێ. هەر بەڕاستی ئەوانەی کە شەکرەشیان هەیە ئەگەر لە وەڵامی پرسیارەکەی لانە لا نین ئەوەی شەکرەیان هەیە گرژی ماسولکەکانیان بەردەوام هەست پێ ئەکرێ یانی دایمەن هاست بە ئازاری ماسولکەکان ئەکەن خانمی دووگیان بە هەمان شێوە لە کاتی قۆناغی دووگیانیا باسی ئەکەن کە زۆر ئازاری ماسولکەکانیان هەیە لەو حاڵەتانەیە ئەگەر هەیە ڕێژەی گرژبوونەکان زیاتر بکات یان بەهۆی نەخۆشیەکەوە یان بەهۆی حاڵەتی دووگیانیەکەوە؟ پرسیارێکی زۆر جوانە ئەتوانم بڵێم زۆر زۆر بەجێیە بۆ خانمانەی کە دووگیانن لەو کاتانە گۆڕانکاری لە ڕێژەی شەکرەیا ڕووئەیا پێویستەکا ئاگاداری ڕێژەی شەکرە بن و هەموو کاتێکیش ئاگاداریان پێ ئەدرێت لەلایەن پزیشکە پسپۆڕەکانەوە کە پێویستەکا ئاگادار بن بۆی کە توشی شەکرە نەبن ئەو شەکرەیە ئێمە ئەگەر باسی کاریگەری نەخۆشی شەکرە بکەین شەکرە واتە چی واتە ڕێگری کردنە لە خۆراک بۆ ناو خانەکان هەتاکو ببێتە هۆکاری بەرهەمێنانی وزە و جەستەیەکی تەندروست ئەم شەکرەی کە باسیەکەین باشە ئەو کاتێک کە توشی ڕێگری ئەنسۆلین ئەبێ کە دەرگا بکاتەوە بۆ خواردنەکان بچێتە ناو خانەکانەوە ئەو هۆکارێکە بێ بۆی کە جەستەیەکی تەندروستی نەبێ بەڵام لەگەڵ ئەوەشا من حەزەکەم ئاماژە بەوە بکەم خانمە دووگیانەکان بێت یاخود هەر کەسێکی تر بێ کە بە سەراحەت ئەمە زۆر جارەیە کەسەکان کە یەتە لام وازانێ موعجیزەی لەگەڵا ئەکەم بۆی باسەکەم لە ڕوە زانستێکە وەکو چۆن بۆ جەناب و بینەرانیشتان باسەکەم ئەڵێم تۆ ئەگەر وەرزش بکەی ئەبێتە هۆکاری ڕێکخستنی هەم زەخت. و هەم شەکرەکەشت. ئەڵێ چۆن شتی وا ئەبێت؟ ئەڵێم با هەر لە ڕێگەی ماسولکەکەتەوە ئەمە کاریگەریەکەیەتی، ئەمە شێوازی کارکردنەکەیەتی کە ئەبێتە هۆکاری ڕێکخستنی سوڕی خوێنت، ڕێکخستنی شەکرەت، بەرهەمێنانی وزەکانت، جەستەیەکی تەندروستت، ئەڵێم تۆ توانیت زۆر جار یکەم بە challenge ێک لەگەڵیانا ئەڵێم وەرە تۆ ئمڕۆ زەختی خۆت بپێوە ئەو کەسانی کە سەردانمان ئەکەن ئەوانەی کە تووشی جەڵدەی نە حاڵەتی جەڵدە بن یان تووشی هەچ گرفتێکی کە بن یان تەنانەت تووشی شەکرەشە بن ئەڵێم وەرە وەکو challenge ێک ئەکەین هەفتەیەکە بەڵام تۆ بە مەرجێک پێویستە کام وەرزشانەی کە من باسی ئەکەم لەگەڵ جەنابتا ڕۆژانە لە کاتێکی دیاری کراوە ڕۆژی دوو جار زەختی زەخت و شەکرەم بۆ بپێوی بینوسە لەلای خۆت هەتا هەفتەی داهاتوو هێتەوە ئەڵێ ئا زۆر باش فەرقی کرد ئێڵم باشە خۆ ئەوە من نیم کەوام لێ کردەوە ماسولکەکەیە کەوای لێکات تۆ وەرزشەکەت بە دروستی کردووە لەبەرئەوە ماسولکەکان ئێمە بێینەوە سەری هۆکارێکە بۆ ڕێکخستنی ئەوانەش کە لە سەرەتایا باسمان زۆر کرد. باشە کاک سۆران وەکو کۆتا پرسیاری من هەر کاتێک کە گرژی ماسولکەکان یاخود تەشەنوجی ماسولکە هەبوو شێلانی ئەو ماسولکەیە ئەشێت ببێتە هۆکارێک بۆ نەمانی ئەم گرژی و تەشەنوجە ئەگەر بە شێوازێکی تەندروستانە ئەو کەسە بزانێت چۆن و بە چ شێوازێک بیشێلێت ئەمە تەندروستە یاخود نا؟ بەڵێ ئێمە گەر باسی ڕاگرتنی تەندروستی ماسولکەیی بکەین پێویستی بە سێ لایەن هەیە، لایەنێکیان ئەوەی کە وەکو باسمان کرد خۆراکیەکەیە، لایەنێکیکەیان ئەوەیە کە وەرزشیەکەیە، لایەنێکیکەیان ئەوەی ئەمێنێتەوە ئایا ماسولکە جگە لەم شتانە چیکەی پێویستە، یەکێک لەوانە گەر باسی گرفتێک بکەین کە ماسولکەکە توشی لاوازبوون ئەبێ یاخود توشی کرژبوون ئەبێ، بەڵێ زۆر زۆر شتێکی باش ئەکرێت ئەگەر مەلە مەلە کردن بکرێتە بەرنامەی ژیانەوە هەفتەی بەلانی کەمەوە جارێک باشە وە هەروەها مەساج کردن بۆ هەموو جەستە باشە ئەمە زۆر ماسولکە بە تەندروستی ئەیەڵێتەوە وە جگە لەوەش هەندێک وەرزش هەیە من پێم باشە لێرانەوە ئاماژەی پێ بکەم پێویست یانی لەوانەیە تۆ بیانووی ئەوەت هەبێ یاخود گرفتی ئەوەت هەبێ یاخود کاتی ئەوەت نەبێ بڵێی من ناتوانم بڕۆم بۆ قاعەیەک چی بکەم باشە بەپێی تەندروستی جیهانی و بەپێی ئەو شتانەی کە ئێمە خۆمان ڕۆژانە ئەیبینین تەبعەن من حەزەکەم ئاماژە بە ئامارێکی ترسناک بکەم ئەویش ئەوەیە ڕۆژانە خەڵک یەتە لامان تەمەنی 22 ساڵە 20 ساڵە 18 ساڵە هاتووە تووشی گرژی ماسولکەی ئەبێ هاتووە تووشی با بڵێین داخزانی بڕبڕەی پشتە بێ کە تووشی ئینزیلاقی پشتە بێ ئەمە ئامارێکی ترسناکە کە ئەتوانم بڵێم من وەکو خۆم کە بە چاوی خۆم و لە بوارەکە ئیشەکەین دە ساڵ لەوە پێش ئەمە نەبووە ئێستا ئەمانە زیایی کردەوە بۆ لەبەرئەوەی کە دانیشتنێکی ناتەندروست هەیە گرفتی تەندروستی هەیە بەکارنەهێنانی ماسولکەکان هەیە و جگە لەوەش ئێمە گەر باسی ئەوە بکەین کەسمان نییە نەتوانێت لە ماڵەوە لە تەنیشتی دیوارێکەوە هەتاوکو نیو دانیشتن بکات و هەستێتەوە باشە هەستان و دانیشتن کە ئەتوانی ڕۆژانە نزیکی پێنج دەقە بۆ دە دەقەت پێ ئەچێ ڕۆژی یەک جار بیکە لە تەنیشتی دیوارەکەوە هەستان و دانیشتن بکە پشت بە بە دیوارەکەوە هەتا نیو دانیشتن بکە و لەگەڵا هەستەرەوە یەکێکیکە لە وەرزشەکان کە یەکەی ئەتوانی لەسەر نوکی پێت و هەروە لەسەر هەردوو ئانیشکت و سکت بەرز کەیتەوە خۆت ڕابگری بۆ ماوەی تەقریبەن دەقەیەک بۆ دوو دەقەیەک خۆت مانە ڕابگری بۆچی باشە؟ ناتوانی بیکە بە دەقەیەک ناتوانی بیکە بە نیو دەقە جارێ لە کەمەکەوە دەست پێکە وردە وردە زیایی کە ئەمە بۆ تەندروست مانەوەی ماسولکەکانە بۆ ئەوەی کە تووشی گرفتی کرژ بوون و لاوازی و پوکانەوە و ئەم شتانە نەبێت چونکە ئێمە باسمان کرد ماسولکە ئەوەنەت پێ ئەیا کە تۆ داوای لێ ئەکەی ئەگەر تۆ داوای زیاتری لێ کەی ئەو زۆر بە خۆشحاڵیەوە ئامادەیە ئەتوانی بەهێزی کەی ئەتوانی تەندروستی کەی ئەتوانی هەموو شتەکانی کەی پێ بکەی ڕاستە. ئەمە باسی ماڵەوەکەم یانی یەکێکیکە لەو شتانەی کە من زۆر پێم خۆشە ئاماژەی پێ بکەم نوێژکردنە سوپاس بۆ خوای گەورە کۆمەڵگەی ئێمە لە ڕووی دینەوە دینی ئیسلامان هەیە ئەگەر موسوڵمانیش نیت، ئەمە هەر با قسەکە بۆ موسوڵمانەکە نەبێت، تۆ توانی ئەو شێوازە جوڵەی کە لە نوێژکردنا بەکارئەهێنرێ وەکو یارمەت وەرزشێک تەماشای کەی. وەکو وەرزشێک تەماشای کە. من زۆر جار هەیە باسی ئەوە کەم، چارەخوازەکان کە هاتوونەتە لامان وتومە تۆ ڕۆژانە پێنج جار نوێژ ئەکەی، لەگەڵیشیا پێنج دەقە دە دەقە کات بە بە من یەک جارم ئەوێت لەگەڵ نوێژەکانتا هەمووی کۆبکەیتەوە ڕۆژانە ناکاتە نیو سەعات. جەستەیەکی تەندروستت ئەوێ، نوێژەکەت کردووە، خوای گەورە لێت قبوڵ کا لەهەمان کاتیشا جەستەش مافی هەیە لەسەرمان تەبعەن لە ڕووی دینیشەوە لە ڕووی زانستیشەوە باس کراوە باشە مافی هەیە لەسەرمان وەرزشی پێ بکە. باسی لا دیوارەکەمان کرد، باسی ئەم شێوازەمان کرد، باسی سەرکەوتن و دابەزینی قادرمە کە ئەمە لە هەموو کەسێک لە ئیستا بووە بە دێوەزمە ئەڵێ نابێ بەسەر قادرما سەرکەوم. باشە ئێمە باسی ئەوە ناکەین ئەگەر تۆ گرفتی ئەژنۆت هەیە، گرفتی پشتت هەیە، ئەمە گرفتەکان هەرێک و چارەسەریی خۆی هەیە، شێوازێکی چارەسەری خۆی هەیە، بەڵام تەنانەت لە شەش مانگی ڕابردووە لەگەڵ یەکێک لە ڕێکخراوە نێودەوڵەتیەکانی کە سەر بە بەریتانیا پێوترێ Prime Physio UK پێوترێ خۆشبەختانە کۆنفرانسێک و کۆرسێکمان هەبوو بەیەکەوە پێشنیاری ئەوەم بۆ کردوون کە ئێمە بۆچی کاتێک چارەسەر بکەین کە تووشی گرفتەکە بووین ئەی بۆچی چارەسەرێک نەکەین تاوەکو تووشی گرفتەکە نەبین یانی قسەش خۆپاراستن قسەشمان باشتر بێ لە چارەسەرکردن. زۆر تەواو قسەمان لەسەرەوە کردووە ئینشەڵا جاری داهاتوو لە یەکتر بینینەکانا باسی بەحسەکان ئەکەین باسی شتەکانی کە ئەکەین کە لە کوردستانا خۆمان باش یەک بەرهەممان پرسیار هێناوە. وەکو دوا پرسیاری منیش بۆچی هەمیشە ئاه و ناڵەی ئازار ئەگاتە ئەو کاتەی کە ئەچێتە ناو جێگاوە خەو شەو بە ڕۆژ بۆ عەیبە نییە ئیتر بە کە ڕۆژ ئەچیتە هەستی پێ جێگاوە. ناکا بەڵام شەو کە ئەچێتە ناو جێگا ئەڵێ ئای قاچم ئای شانم ئای ملم ئای زۆر ئەژنۆم تەواو. ئیتر هەموو شتێک ئەڵێ. زۆر تەواوە. بۆ؟ ئێمە گەر من حەزم لێتی بە زمانێکی سادە قسە بکەم چونکە هەموو کەسێک ئەو گرفتەی هەیە شەوان کاتێک کە مۆبایلەکەمان شەحنەکەینەوە سبەی ئێوارە ڕاکەین ئەڵێن با مۆبایلەکەمان بکەینەوە بە شەحنەوە لەبەرئەوەی کە شەحنی تیا نەماوە تۆ ئەو وزەی کە هەیە لە ماسولکەکەیا ئەو وزانەت سەرف کردووە سەرفت کردووە لەبەرئەوە جەستەت هیلاکە لاوازە بێتاقەتە توانای نەماوە بۆیە کاتێک کە تۆ ئەچیتە سەر جێگا بە دڵنیاییەوە داوات لێ ئەکا ئەڵێ پێویستیم بە پشوو هەیە، پێویستیم بە خواردن هەیە، پێویستیم بەو هەیە کە بە شێوازێکی تەندروست گڵۆپەکە ئەو کاتە هەڵە دابنیشێنین. بێت ئەو کاتە هەڵە بێت تەواو. ئەو کاتە گڵۆپی گڵۆپەکە هەڵە بێت نەمانی ئەڵێ شەحنم نەماوە شەحنم نەماوە. ئەڵێ شەحنم نەماوە پێویستەکە شەحنم کەیتەوە. دەستەکانت خۆش یانی کاک. زۆر جارێ من خەو زۆر گرنگە، خواردن زۆر گرنگە، بەهێزکردن زۆر زۆر گرنگە، ئەمانە پێویستەکە دایمە ڕەچاو بکرێت. زۆر باش. دەستەکانت خۆش دەستت پێویستەکە خۆش ئیشی بێت لەسەر کاک بکرێت. سۆران. پسپۆڕی چارەسەری سروشتی زۆر زۆر سوپاس بۆ سوپاس بۆ ئامادەبوونت. زانیاریەکانی بەڕێزە ماندوو دەست نەبی خۆش. دەست خۆش. خۆشحاڵم هیوادارم سوودێکی تەندروستی بۆ هەموو لایەکە بێ و دووبارە دەستی جەنابیشتان خۆش بێ. سوپاس زۆر بۆ تۆ زۆر سوپاس. سوپاستان ئەکەم.